ناسیکە ئێمە قانونمان تەشریع کردووە بەڕاستی و ئەم جارە جیاواز لە هەموو جارەکە ڕێککەوتنیەک هەیە ئیتر ئەمە ئەگەر حکومەتە ماوە بە سەرچۆکە یان کار بە ڕێکەرەکە نازان خۆتان چی ناوێنن چۆن تەفسیری ئەماکە یان چ ناوێت چی بکە لە بەخە ئەمەیەک لابێتەوە دۆخی هەرێن باشە بێت و هیچ بیانیۆک نەماوە بۆ تاخیرکردنی موچە و هیچ کاتێک ئەوەندەی ئێستا هەرێم لە بەغایە با بڵێین یاساکە بەدڵی نەبوو وەکو یاسای موازنە کە دەنگی لەسەر دراوە بۆیە ئەم دقیقەکە من و تۆ قسەکەین هەرێم خۆی پارە نادا بەڕاستی یعنی حکومەتی موچە نایە بە فەرمانبەران یعنی بە هەر بیانیۆیەک بێ ئەوان تاوانبارن و ئێستا ئەوەندەی کە لێرە هەیە لە حکومەتی عێراقی چەندین جار محەمەد شیع سودانی خۆی یان وتەبێژەکەی توێت ئێمە پابەندین بەو ڕێککەوتنامەی و پابەندین بە یاساکانی موازنەوە و وەکو خۆی جێبەجێیەکەی ئەوەندەی ئێمەش ئاگادارین یعنی ئێستا نەوتی هەرێم ئەوانەی کە لە ماوەی ڕابردووە لە ناوخۆیان ساخ کراوەتەوە و لە داهاتوشدا دیسانەوە هەناردە دەکرێتەوە بە اتفاقێکە بە سەربەشتی عێراق کرێ ئەمەیان حکومەتی عێراقی خۆی لێ بەرپرسیارە بەڵام ئەوەندەی ئێمە ئیزانی ئێستا هیچ بیانێک نییە بۆ تاخیرکردن نەوتی هەرێم دەربێندرێ و دەرنێندرێ بفرۆشێ و نەفرۆشێ هەرێم پشکی خۆی لێ تەواو تەواو یعنی عێراق ئەوەی بۆ هەبوو ئەوەیە کە نەوتەکە لایەتی و تەنفیزیەکە و ئیتر ساغێکاتەوە ئەیخاتە سەر خۆی ئایستوێنێ چی ئەکا ئەوەیە کە پارەکە بۆ هەرێم ئەبێتەوە زانیاری منم ڕۆژی یەکشەمە وەزارەتی دارایی دەسەکات بە تەمویلکردنی وەزارەتەکان و پارێزگاکان ئایا موچی مانگی حەوتی فەرمانبەرانیش هەوزگاکانی دەکەی عراق لە هەمانکاتا تەمویلەکرد بەئەکیدی کاگۆران سەیکەم یعنی وەکوتم بنوودی موازنە لە هەژدەی مانگەوە دەست بە جێبەجێکردنی ئەگرێ حەفدە هەژدەی مانگ هەموو وەزارەتەکان تەمویلەکرێن ئیتر لەو ڕۆژەوە بە هەموو تەفاسیلەکانی و موازنە چێتە بواری جێبەجێکردنەوە ئێمە ئەگەر بزانین نەک تەنها بابەتی هەرێم یعنی پشتی هەرێم ئەو بابەتێکی ئێمە تەنازولی لە ناکەین بە هەموو شێوەیەک چەند قوتی خەڵکە مووچەی یعنی مووچەی خەڵکە بەڵام بابەتەکانی دیکە بە تایبەتی ئیسە من لە کەرکووک پرۆژەکانی کەرکووک بۆ نمونە لە موازنەیە دەبێت چاودێری کەم کە بزانم چۆن سەرف ئەکرێ ئایا حکومەت سەرفێکیان سەرفی ناکەوە چۆن سەرف ئەکرێ ئیشی ئێمەیە ڕقابە بکەین چاودێر بین بەسەرەوە شوازی چاودێریکردن لەسەرەوەی چۆن موازنەکە تەنفیز دەبێ بەڕاستی